هاوڵاتیانی گەرمیان و ئەو گەشتیارانەی کە ڕوویان لە دەڤەری گەرمیان کردووە جەخت لەسەرەوە دەکەنەوە کە لەسایی بەرگری هێزەکانی پێشمەنگی کوردستاندا بێترس جەژنی خۆیان دەکەن. پێشمەرگەکانمان سەرکەوتو کە پشت و پەنایان وێ هەر لەیرە تا ئەوێ من خۆڵی ژێر پێیانم چاویان ماچەکەم. یەکەم جار لە بنەماڵی شەهیدان سەربەرز دووەم لە برا پێشمەرگەکانم، سێم لەگەلی کورد سەرتەسەر چوار پارچە. ئەمە شتێکی واقعی ئابڕاستی، ئەگەر هێزی پێشمەرگە و پێشمەرگە نەبێت ئەم ئازادیە بەڕاستی نابێت، نایبینی وەک پێویست. لەبەرەوەی لە سەرەتایە کە هێزی پێشمەرگە چۆن بڵێیت وەک پێویست یعنی نەچوو بە ناوبەرەکانی شەڕەوە، لەبەرەوە شەڕی کورد نەبوو، خەریک و نائارامی کوێتە کوردستانەوە. ئەوە هێزی پێشمەرگە ڕاپەڕی لێیان نزیکەی دوو ساڵە تیرۆریستانی دەوڵەتی خلافەتی ئیسلامی ناسراو بە داعش دەیانەوێت پێیگڵاویان بخەنە هەرێمی کوردستانەوە، بەڵام هێزەکانی پێشمەرگەی کوردستان ئەو خەونەی تیرۆریستانیان لە بار بردووە. پێشمەرگە نەبووایە، ئێستا هیچ ئارامی لە کوردستانە نەبوو لە هیچ شوێنێکیش، حتا لە شوێنەکانی کەش ئەو دیوی سنووری کوردستانیش هەر بەدەستی پێشمەرگە هەمووی ئازاد کراوە و ئاشتی بەرقەرار بووە. بەڵێ، لە سای پێشمەرگە و ئێمە خۆشگوزەران ئەژین. لە جەژندا تەواوی ناوچەکانی هەرێمی کوردستان جمەی دێ لە هاوڵاتیانی کورد و عەرەب و تورکمان، وەک چۆن پێشمەرگە لە ئێستادا لە بری جیهان شەڕی تیرۆر دەکا، نیشتیمانەکەشی باوەشی کردوەتەوە بۆ هەموو کەمایەتی نەتەوایەتەکان کە لەم هەرێمەدا دەژین. بڕیار محەممەد، کەناڵی ڕێگا، دەڤەری گەرمیان.